سڵاو، زەبری دەرەکی چییە؟ زەبری دەرەکی کێ زیاتر توش دەبێ؟ ماکەکانی زەبری دەرەکی بۆ چاو چینە و خۆپارێزی چییە و چارەسەرەکەی چۆنە؟ زەبری دەرەکی واتە هەر پاڵەپەستۆیەک بەر چاو دەکەوێ، دەکرێ ئەو ئامێرێک کە بەر چاو دەکەوێ یان ئەو پاڵەپەستۆیە تیژ بێ کە دەبێتە هۆی پچڕانی پەردەکانی چاو کە زیانەکانی کە دەپچڕێ بەکتریا دەچتە ژۆرێ و دەبتە تووشی هەوکردن یان ئەو کەسە تووشی ئاوی سپی، ئاوی ڕەش یان پچڕانی تۆری چاو دەبێ. هەندێک جار زەبری دەرەکیەکە تەنها پاڵەپەستۆیەکە لەسەر چاو بێ ئەوەی ببێتە هۆی دڕانی تۆڕەکان یان پەردەکانی چاو، لە هەمان کاتدا ئەمەیش تووشی ئاوی سپی یان تووشی خوێنبەربوون لە ناو چاو دەبێ یان تووشی نەزیف دەبێ. کێن ئەوانەی کە تووشی زەبری دەرەکی دەبن بە تایبەتی ئەوانەی کە کرێکارن یان زۆر ئیش دەکەن یان لە سناعە لە پیشەسازی ئیش لەگە ئامێرەکانی ئاسن دەکەن ئەوانە زیاتر تووشی زەبری دەرەکی دەبن هەندێک جار حەوادسی سیارە جار وەهایە لە کاتی ڕاضەکردن یان تۆپانێکردن یان گەمەکردنیش بە هەمان شێوە هەندێک جار تووشی زەبری دەرەکی دەبن یان ئەوانەی کە دەبینی ئیش دەکەن چ لە مەعاملی مەوادی کیمیایی یان هەر جار وایە لە ماڵێ ئیش دەکەن بە مەوادی کیمیایی خایەنکردنەوەی ماڵ یان خایەنکردنەوەی جل و بەرگ بەر چاویان دەکەوێت زیان بە بەر چاوەکە دەکەوێت بۆ چارەسەرکردنی زەبری دەرەکی بەپێی ئەو حالەتی کە توش دەبێت ئەو کەسە دەبێت سەردانی دکتۆر بکە و دەستنیشانی زیانەکان بکا بۆ چاو بە زووترین کات چارەسەری بۆ بکا باشترین چارەسەریش خۆپارێزیە پارێزی ئەو کەسانەی کە لە سناعیش دەکەن چاویلکە بەکاربێنن یان چاویان بپارێزن یان ئەوانەی لەگە مەوادی کیمیاییە خۆپارێزی چاویان بکەن و چاویلکە بەکاربێنن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.